کلتور بەسەدان پێناسەی هەیە. یەکێک لە پێناسە هەرەباشەکان کەواتەی کلتور بە باشی نیشان دەدات پێناسەی تایلۆرە کە دەڵێت هەموو دەستکەوتە تایبەت بار کۆمەلگا بریتیە لە زانست، هونەر، ئاکارەکان، قائیدەکان، دابونەری تولیهاتوی و دەستهاتوو کە لە یەک بەرە بۆ بەرەیەکی دیکە ڕادەگوادرێت. نیشانەکانی کلتوری نەتەوەیەک بریتین لە زمان، جلوبەرک، خاک، دابونەری و چەندیش ئیتر وەک نمونە جلوبەرک ئێمای نەتەوەی و کلتوری ئەو نەتەوەی نیشان دەدات و میراتی پێشینیان بە ئەژمار دێت. جلوبەرک یەک لە بەرچاوترین سومبولەکانی کلتور، گرنگترین و تایبەتمەندترین ڕووەڵەتی نەتەوەی و یەکێکە لە خێراترین نیشانەکانی ڕاگواستنی کلتور و بە خێرایی کاریگەری لەسەر دیاردەکانی کلتورخوازی لە نێوان کۆمەڵگە و جۆرەجۆرەکانی مرۆڤدا دەنرێت.